بۆ یەکەمین جارە لە بەڕێوەبەرایەتی هاتووی کەرکووکە خوشکێک بتوانێ ئیجازەی فی ئەیجی وەرگێت. بەڕاستی ئێمە پێی خۆشحاڵ بوون بەم ئەم خوشکتوانی ئەو ئیجازەی وەرگێ ئەو مۆڵەتە وەرگێ و بە حەقی خۆی بەڕەنجی شانی خۆی مۆڵەتەکەی وەرگدە بێ هیچ واستەیەک و بێ هیچ شتێک و هیوادارین خوشکانی کەش هەمان هەڵوێستیانە بێ بۆ ئەوەی بتوانن فیەکانی کەش با و جیموەر بگرن. هیچ بەربەستی نییە لەبەر خوشکانە ئەگەر بێن بۆ ئیجازەی با ئەو جیم بە شەرتی ئەوەی کە فەرمانبەر نەبن لە دایرەکانە بۆیان هەیە فی ئەی با و جیم وەرگرن. من ئەمڕۆ زۆر خۆشحاڵم کە بوومەتە یەکەم ئافرەت کە بتوانم ئیجازەی فی ئەی جیم وەربگرم و پێم خۆش بوو بەربەستە بشکێنم کە ئافرەتان نەتوانن بیفی ئەی جیم بەدەست بێنن، ئەتوانن ئافرەتان و پیان هەموو کارێ بکەن و هەموو مافەکانی خۆیان نتوان بەدەست بێنن. سەرتا سوپاس بۆ خۆی گەورە و پاشان سوپاس بۆ هاوسەرەکەم کە زۆر یارمەتی هەموو زۆر هاوکارم بوو لە دەسەنانیم.